سەرکەوتن ماڵیاوە بێ ماڵیاوە. سەرکەوتەوەری لەگڵازە هونەرمەندی جەهانی عەزیز وەیسی باید ئەحمەد ژاوە لەخواوەسی ماڵیاوە. کاکەکەر ماڵیاوە. کەڵە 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 مەلانیەتەڵا کەڵە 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 مەلانیەتەڵا نشێت و وەردەی تۆ باوان بە کەلامەڵا باوان بە کەلامەڵا بلبەس بە کەلامەڵا. مامۆستایان ئەو خانمانە کەمێ بەرەو بەر بوون دەستان خۆش. ئەی باڵا باڵاتە وەی وەی یەر خۆوێن وێنی دەی باڵا باڵاتە وەی وەی یەر خۆوێن وێنی تۆ عەقڵ و ئیمانم دلبەرز لێمی ئەسێنی تۆ عەقڵ و ئیمانم دەی لێ لێمی ئەسێنی دەی کەڵ کەڵە کەڵە چخمە لارنیەتەڵا کەڵە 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 چخمە لارنیەتەڵا منشێت و وەردەی تۆ باوان بە کەلامەڵا باوان بە کەلامەڵا دلبەرز بە کەلامەڵا. عزول عزول. کاکە فارس بۆ تەواوی میوانان بۆ جەماعەتی ئەڵپەرکێ بۆ خاڵەفەتای ڕەزایی ماڵیەوە لەلایەن خاڵەفەتای ڕەزایی بەخێرهاتنی کاک ئاولەیزی خاڵخاڵ بەخێر بە سەرچاو لەلایەن خۆمانەوە خێرهاتنی کاکە محەممەد ڕەوفی خاڵخاڵ و کاک ئاولەیزی خاڵخاڵ. بڕۆ مامەد گیان. ستار میرزایی بۆ باوکی خۆی بۆ کاک عەزیزی میرزایی و گەورەماوەی میرزایی لەلایەن کاک ستار ماڵیەوە. بڕۆ کاک. ئادەی ئاسە بۆ عسمانە سوور بووکانە دەی. بەرەو بەر. شاندە لە شان بۆ بوو زاوای زێڕ. عادل ڕەشخۆش بۆ سەد ساڵە پەنج گڵازانی ماڵیان بێ بۆ سەیرەکەی چوارپانتەی کوردستان ماڵیان بێ. بڕۆ کاکایەت. ئەی باڵا بەوێنەی وەی وەی نەمامی نەوبەرە دەی باڵا بەوێنەی وەی وەی نەمامی نەوبەرە تۆ لەوێ نەرمیە دەی لێ لە دەشت و لە دەرە تۆ لەوێ نەرمیە وەی وەی لە دەشت و لە دەرە دەی کەڵ کەڵە کەڵە چخمە لارنیەتەڵا کەڵە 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 چخمە لارنیەتەڵا منشێت و وەردەی تۆ باوان بە کەلامەڵا دلبەرز بە کەلامەڵا عەز بە کەلامەڵا. سارا عوسمانی تایبەت بۆ هونەرمەند عەزیز وەیسی ماڵیەوە بێ کاک فەرهاد ماڵیەوە. ستار میرزایی هۆماری دووەم بۆ باوکی بۆ کاک عەزیزی میرزایی ماڵیەوە بۆ دایکی ماڵیەوە بێ ماڵیەوە بۆ کاک ستار. ژنەفتم دووروا یارم ناساقە ژنەفتم دووروا یارم ناساقە چوم دوعام بۆی کرد لە مەرقەراقە چوم دوعام بۆی کرد لە مەرقەراقە دەی باڵا باوێنەی شۆڕابیە هەرچێ سەرتەکەم باوانم لەوێنەت نییە چاوڕەشی جوانی بۆچی وا کزی ماندوێتی ڕێگە سیاهر عاجزیە. کاکە شەریفی ڕەزایی بۆ ئەولێزی خاڵخاڵ کاکە محەممەد ڕەوفی خاڵخاڵ قاسمی خاڵخاڵ بۆ تەواوی میوانان ماڵەوە بێ ماڵەوە. هەسا هەسا. کاکە عەلی عەزیزی لە دەریا فیل بۆ بە 100 گڵازاری بۆ هونەرمەند کاکە ئەحمەد نژاد ماڵەوە بێ. دەست خۆش. زۆر سپاسی لێکەم. مۆبیلی خاڵخاڵ بۆ نەماڵەی خاڵخاڵ. ژنەفتم ئەمڕۆ یارم میوانە ژنەفتم ئەمڕۆ یارم میوانە ئەمڕۆ میوانی بای جەبینانە ئەمڕۆ میوانی بای جەبینانە. ڕەشی جوانی دەی تۆ لە ڕێوە دڵم دبا وێنەی شەکەرە سێوە. عرفانی زایی بۆ ئەنگار ڕەحمانی بۆ مختار شامرادی ماڵێەوە ماڵێەوە داوی سپی فەهمی خانمی بۆ مزگار خانمی بۆ بەرزان خانمی بۆ عادڵ خانمی بۆ شەمێرانی دەستگیرانی بۆ ڕەحمانژار لقماوەیسی هانا بێ کاکستا شێخ محەممەدی بە تایبەت بۆ ماڵەکانی ماڵەوە بێ بۆ مامە جەبار بە خێراتری پێڵێ بەخێر بێ. ئەو بەر دادێکیان ئەو بەر بۆ ستار و خانمی ماڵەوە بێ ماڵەوە. دادێکیان ئەو بەر ئەو بەر بۆ ستار و خانمی ماڵەوە بێ ماڵەوە. زۆرم پێخۆشێ من کۆڵانی مزگەوت، زۆرم پێخۆشێ من کۆڵانی مزگەوت، جار جار باڵاکێ وەی لە منۆ دەرکەوت، جار جار باڵاکێ وەی لە منۆ دەرکەوت. دەی کاڵەشنی لێ فەرزەکە و جیواری سەرم لە ئاڵوەشێت، وەی تا هانەولاری لە کەس نەکەوێ واقرچەی دڵداری لە دوای کۆچەکە مل بەرزیان وەشی وە نەوساریە. سلام بەخێر بێ. کاکە موسا بۆ هونەرمەند کاکایەتی ئەحمەد ژاد بۆ مانا کوچولو ماڵێەوە بێ. مختار میرزایی بۆ کاکە حەکیم و دەستگیرانی ماڵێەوە بێ. هاتمە ماڵەکە من وە شەو نشینی، هاتمە ماڵەکە من وە شەو نشینی، ئەو دای دەدەسێم وەی وە پیاڵە چینی، ئەو دای دەدەسێم وە پیاڵە چینی. دەی دیسان دووبارە چەمەوێ لە شانم، دیسان دووبارە چەمەوێ لە شانم. ئامین قەوباریک تۆ دەی جەرگەکە یەشانم، نەهێ قەوباریک تۆ دەی جەرگەکە سووتانم. بۆ کاکە داود خانمی داود خانمی ماڵێ. سەلام وەیسی تایبەت بۆ کەمال میرانی ماڵا بێ ماڵا بێ بە خێراتنی کاکە فەرات ماڵا بێ کاک سەلام لەو لاوە بێن دەستان کەر بێ. بۆ کوڕەکەی بۆ کاکە ئەحمەد بۆ مەردمی کڵاسی بە تەواوی میوانان ماڵێەوە بێ فاتمە خانم ماڵێەوە. قوربانت بم وەی سەوزای چەمەنی، بە قوربانت بم وەی سەوزای چەمەنی، بە دڵم مسوڵمان وەی زاهر ئەرمەنی، بە دڵم مسوڵمان وەی زاهر ئەرمەنی. دەی دیسان دووبارە چەمەوێ لە شانم، دیسان دووبارە چەمەوێ لە شانم. ئامین قەوباریک تۆ دەی جەرگەکە یەشانم، نەهێ قەوباریک تۆ دەی جەرگەکە سووتانم. حەسان کەرەمی بۆ کاک ئارش، بۆ کاک حەمزە، بۆ کاک سالار، بۆ بنەماڵەی میرزایی نەفەرێ دەتمنیان کرد. دەستی خۆش بێت. کاکە شاخەوان، بۆ شەمێران و دەستگیرانی ماڵەوە، بۆ سەلاحی وەیسی. بڕۆ مامۆستا، ئەو بەردان. الفر وشان عشق وشان، الفر بشان عشق وشان، آخری بچاون تیری خود وشان، آخری بچاون تیری خود وشان. کاکە سەباح سلێمانی، بۆ گەورە ماڵی سلێمانی، بۆ بکوزاوە ماڵەوە بێ. کاکە سەباح ماڵەوە. جواد دەرویشی تایبەت بۆ دەستگیرانی ماڵەوە. شاوەش مێرن چەند دقیقەیە. دەستان خۆش بێت. شاوەش مێر. هەرچەند پیر بووە زەڕەی یەرماوە، هەرچەند پیر بووە زەڕەی یەرماوە، هەڵدەور دەمەکە خەرمانەی داوە، هەڵدەور دەمەکە خەرمانەی داوە. دەی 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 ئەڵفڕە وەشان عاشەی گوڵ وەشان، ئەڵفڕە بەشان عاشەی گوڵ وەشان، ئاخری بەچاون تیری خۆد وەشان، ئاخری بەچاون دەی تیری خۆد وەشان. أرجي وجماعة الفركين اي عصب المشكة بندر اي. کاکە ستار، بۆ خانمەکەی، بۆ خانمەکەی بوو بە 50 هەزاری. دەست خۆش کاک ستار. فەریدون ڕەحمانی بۆ ئەنوەر ڕەحمانی لەسەر شۆفی ماڵەوە. ئەی کاغەز و قەڵەم خەتم شۆریایە، کاغەز و قەڵەم خەتم شۆریایە، لە لای نازداران جوابم دنیاوێ، لە لای نازداران جوابم دنیاوێ. دەی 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 ئەڵفڕە وەشان عاشەی گوڵ وەشان، ئەڵفڕە بەشان عاشەی گوڵ وەشان، ئاخری بەچاون تیری خۆد وەشان، ئاخری بەچاون دەی تیری خۆد وەشان. يلا شان رشان بۆ بوکەخانە. هەسا هەسا. کاکە شەمێران، بۆ کاکە بێزادی نادری، بۆ میرزاکانی لە ڕەجەوی ماڵەوە بێ ماڵەوە. شەوێک و دووان میوان بوایامە، شەوێک و دووان میوان بوایامە، یان پارچە لەبەر دوکان بوایامە، یان پارچە لەبەر دوکان بوایامە. پایزە گوڵە پایزە پایزەکەی منە، پایزە گوڵە پایزە پایزەکەی منە، وانێ دۆسە ئازیزەکەی وەی ئازیزەکەی منە. ئەسا. وەستا شاب، بۆ مەرمی سەلاس، بۆ سری محەممەد، بۆ سەرپێڵی زەهاو ماڵەوە بێ. وەستا شاب ماڵەوە. کاکە جەلیل، بۆ تیپی مۆسیقا، بۆ دەستپەنجەی نەمری کاکە مامە دیوانی، بۆ هونەرمەندی گەورە ئەحمەد ژان، بۆ لوقمان وەیسی، بۆ کاکە عەلی ناوەندەی پرکاشر ماڵەوە بێ. فەرزاد، بۆ شێخ سێڵەکان ماڵەوە بێ ماڵەوە. سەردار برای زاوا گڵازاری، بۆ تەوای میوانان ئەوانەی کە لە دوور و نزیک هاتن، بۆ ئەحمەد قادری دەستگیرانی. بڕۆ ماوە. بەمشەوە قاسم نامچە شەوێکەوە، بەمشەوە قاسم نامچە شەوێکەوە، هەر برژانگێک بیر غەزەبێکەوە، هەر برژانگێک بیر غەزەبێکەوە. دەی پایزە گوڵە پایزە پایزەکەی منە، پایزە گوڵە پایزە پایزەکەی منە، وانێ دۆسە ئازیزەکەی وەی ئازیزەکەی منە. فەرهاد ویلایی، بۆ شەمێران و دەستبینانی، بۆ کاکە سەلا، بۆ شەمێران و دەستبینانی ماڵەوە. کاک ئەحمەدی قادری بۆ هونەرمەند کاک ئەلی ئەحمەد ژدان ماڵیەوە بێ. دەست خۆش سپاس. میلاد شاخ مرادی بە خێراتری یەسو شاخ مرادی مستەفا فەرا شێخ مرادی بەنەماڵەی شێخ مرادی ماڵیەوە. لەلایەن خۆمەوە سپاسی بێپایان بۆ خۆشەویستانە نێرم کە شاوەشیان بۆ خۆم و کاک عەزیز ناردوو. زۆر سپاس لە هەموو لایەکتانەکەم. فەرزان میرزایی بۆ ستار و خانمەکەی ماڵێ بۆ خۆشکانی. فەرزان میرزایی بۆ دایک ماڵێەوە. هەسا هەسا. کاکەستانی میرزایی بۆ خۆشخانوی بۆ خۆشکانی بۆ کاکەست بۆ سەعات بۆ نەوات. باڵا بەوێنەی نەیزە شەمێرانە، باڵا بەوێنەی نەیزە شەمێرانە، من سەرکوێ ناوکەوە هەی باوان وێرانە، من سەرکوێ ناوکەوە هەی باوان وێران. دەی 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 وەخڕە لە کوێ ساونە دەبارێ تەرزەوە، وەخڕە لە کوێ ساونە دەبارێ تەرزەوە، هەیدا لە گۆنای هەوری لارە و باڵا بەرزەوە، وەیە و باڵا بەرزەوە. شاوەژی کاک سەلام پەنج گوڵ ئازاری بۆ تیپی مۆسیقا بۆ کاکایەتی ئەحمەد نژاد بۆ لوقمان وەیسی بۆ بوکوز زاوا بۆ تەواوی میوانان بۆ خانمەکەی ماڵێەوە بێ کاک سەلام ماڵێەوە. فەرزان میرزایی بۆ ئارشۆ حسام چەند دقیقە شاوەژمێر دەستان ببوو. هەسا هەسا. تیری برژان گرد پێکای جەرگ و دڵە، تیری برژان گرد پێکای جەرگ و دڵە، کاتێ ئەتبینم دەروون تێ لە کوڵە، کاتێ ئەتبینم دەروون تێ لە کوڵ. دەی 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 وەخڕە لە گوێ ساونە دەبارێ تەرزەوە، وەخڕە لە گوێ ساونە دەبارێ تەرزەوە، هەیدا لە گۆنای هەوری لارە و باڵا بەرزەوە، وەیە و باڵا بەرزەوە. شاوەژی مەردی فیلم بۆ کەڵەکەی ڕوانسەر بۆ ئایەت ئەحمەد ژار ماڵێەوە بێ. لەلایەن خۆمانەوە بخێراتنی مەردی فیلمەکەن بکە بەسەر چاو ئەزم لەسەر شداو. ئای بژی چۆپی گیان. هەسا هەسا. سڵاو لەو جەماعەتی هەڵپەڕکێ، سڵاو لەو هەڵپەڕکێ خۆشە. ئێی باڵاکەت بەرزە وەک گەلاوێژە، باڵاکەت بەرزە وەک گەلاوێژە، لە دووری باڵات برینم ساڕێژە، تەنیا دۆستی تۆم بە کەس مەیێژە. دەی سوای لە ماڵا بان چتێ لە ڕێوە، سوای لە ماڵا بان چتێ لە ڕێوە، وەک بەفری کوێستان زەردەی خۆن پێوە، وەک بەفری کوێستان زەردەی خۆن پێوە. سامان عێراقی بۆ خانمەکەی دەگڵ ئازاری ماڵاوێ. سامان عێراقی بەخێرە سەر چاو بۆ غەزاڵە خانم بۆ سەرکەوت بۆ تەواوی میوانان ماڵێەوە بێ سامان ماڵێەوە. ماڵیەوە بێ کاکە جانگیری سڵەیمانی جوانترین خەڵاتی خۆی ڕازاوە بە گوڵی پێکەنی ناراستەی سۆمای چاوی کوڕەکەی خۆی کاکە سامی سڵەیمانیەکە. هەزار هەزار جەماڵیەوە، هەزار جەماڵیەوە. ماڵێەوە. ئەی باڵاکەت بەرزە وەک گەلاوێژە، باڵاکەت بەرزە مرادی ئەحمەدی بۆ چاوەکانی ئایەتی ئەحمەدنژاد داواکاری گۆرانی جەمە و جەمە پێشکەشێکن بەس سەر چاو. هەسا هەسا. ئارشی میلادی ئای مرادی بۆ کاکە حسام و دەستگیرانی لە بانی میلان ماڵەوە کەمێتەکەن گوان دەستان خۆش. بۆ کاک بێمەرز و دەستگیرانی ماڵەوە بێ ماڵەوە. هەسا هەسا. سەواهی دواوانی بۆ مکیزاوە. دەی. سەوا سلێمانی تایبەتی بۆ بنەماڵەی سلێمانی بۆ میوانانی خێڵی برا ماڵیەوە بێ ماڵیەوە. أيام أنا رسول تبكين لولول أما أنا رسول تبكين لولول دنيا دوسي توم مخوى بالرسول دنيا دوسي توم مخوى بالرسول سوي بالا بار شفت يا الريوة سوي بالا بار شفت يا الريوة وقف في ستار زردي خول بيوا وقف في زردي خول بيوا. جان سلێمانی بۆ خەزۆرەکەی کاکە عەباسی ڕەمەزانی نەوەڵە.